مشکلەی ئێمە ئێمە بەخۆمان لەسەر ئەو بیرێن ئەو بیرە نوێ لێ درایە وتیان خەتێک ئاو دەپەڕینەوە ئەو لایە کام لۆ ئێوە لۆ مزگەوتەکە ئیستاش هەستاوە خەتە چی ئەو ها دەبا لەو لاش حەفتە سەعات ئاومان لۆ دێ لە بیرەکەی ڕقم هەشت حەفتە سەعات لۆ 120 ماڵ لەو لایەنش دەبین لەو لایەش دەبین ئێمەش پێمان وت کاکە هەر بیرەکە خەتەکی ئەو هاوە دەبەی بیرەکە بە کاملی بدە ئەوبەر با لەو لایەش بێ ئاو نەبی درێ نا من ژێ لە کەس ڕاناگرم 20 ماڵ لەو فەرعە بێ ئاو دەبی ئەوان ویدان کاکە ئەلێرەش فەرعێکیشکەتان لۆ دەکەینەوە بۆ ئەو 20 ماڵەش پڕ ئاوی بەس ئەو خەتەمانە دەنێ ئەو حەفتە سەعاتی ئەو لامان لێ قەتع دەکەن ئەوەی مۆزوعەکە ئێمەش وتمان کاکە هەر حەفتە سەعاتەکە بە ئەو پازە 20 ماڵە بێ ئاو بن ئەو خەتە بە کاملی پڕێنەوە ئەو بەر کێشەکە ئێمە ئەوەندە ئەوش دەرێ نا من خەتێکتان دەمێ ئەو حەفتە سەعاتە تەوسع لە هەشکە دەکەمەوە. مشکلەی ئێمە ئەوەیە ئەو ئاوە لۆمە بی لۆوان نەبی فەرموو ئێستا وەرە لە گەڕەکی مە خانەکانمان پارەی عاردەشی ناکا بەس لە بە بێ ئاوی ئەو بەری دەستیان دەڕوا ئەو بەرە فەقیرە دەستی ناڕۆ کێشەکە ئەوەیە بە زۆر دەیبەن هیچ کە لە گۆڕێ نییە ئێستا کەژا ئەو ڕێزەمارە ئاوی دەکڕن ئەوە چەند سارە نەگەوە ئەمە لە نۆتیە کۆمارمە لەو نەسراوێ هەر بێ ئاوین هەتا سەر بیا ئەو جارە گوتمان کێشەکەمان عەل دەبی و بیرە لۆمە لێ درێ ئەویش قوڕیان بەسەری کردین لۆ خۆیان بردیان و تا دەستیان دەڕوا هەر ئەوەندەیە ئەوە عەلە ساز نیوەی بدەنە بە نیوەی بدەنە ئەو لای ئەوەی ئەو لاشمان لێ دەبڕن یەکجاری قوڕمان بەسەری دەکەن ئەوە زولمە لە بلۆک بیستێک دەکرێت هیچ لە گۆڕ نییە بەخوای زولمە.